دەستخۆشیە کەم بەدڵ لە خاتوماریا خان بۆ ئەم پێشانگە جوانەی من تەماشای ژمارەیەک لە وێنەکان و تابلۆکانم کرد دەستخۆشی لێ دەکەم بە شێوەیەکی گشتی تابلۆکان تەعبیرەکەن لە ستەم لە ژنان لە کوردستان پێم وایە لە کوردستان لە بریتانیا بەو شێوەیە نیە بۆنەیەکی خۆشە کە لێرە کۆبوونەوە بە بۆنەی ئەم پێشانگە جوانەوە و دەستخۆشیە کەم لە برای خۆشەویستم کە گۆڤە ئەحمەد کە ئەم شوێنە جوانەی ڕازانێتەوە بۆ کۆمەڵگای کوردی لە بریتانیا هەبوونی چالاکی هونەری و ڕۆشنبیری لە بەرمەنگەهام بەڕاستی کارێکی گرنگە و من هەموو ئەو کەسانی کە بەشدارن لە دروستکردنی کۆمەڵگایەکی ڕۆشنبیری یاخود چالاکی ڕۆشنبیری لە بەرمەنگەهام و لە بریتانیا بەگشتی یانی دەستخۆشیە کەم و من خۆشحاڵم بەوە ئەمە یەکەم جارە من لەم شارەدا پێشانگای هونەری ببینم بەم شێوە جوانی کە کراوە و لەوەش گرنگترەوەی لام تازە بوو قەرەباغی بوو کە خەڵک لێرە کۆبێتەوە ئەوە جێگای خۆشحاڵێکی زۆر زۆرە بەڕاستی بۆ من کە ساڵەهای ساڵ لە کاری ڕۆشنبیریا کارم کردووە و یعنی ئەزموونێکمان پەیا کردووە تابلۆکان بەڕاستی سەرنجڕاکێشن لەو ڕۆ کە زۆر یعنی بە شێوەیەکی یجگار بەرچاو تەعبیرەکەن لەو سەمەی کە لە ژن کراوە بێگومان یعنی ژنانی کوردستان زوڵمیان لێ کرێ و هەموو تابلۆکان تەقریبەن لەسەر ئەو میحوەرە ئەخولێنەوە کە ستەم لە ژن کراوە پیشاندانی ئەم ڕاستییە بۆ کۆمەڵگای بریتانی گرنگ بوو بەداخەوە خەڵکی بریتانی نەهاتن بۆ ئەم پێشانگای ئەمڕۆ هیوادارم سپەینی یاخود دووسپی کە پێشانەکە بەردەوام بێن بۆ ئێرە ببینن شێوەیەکی گشتی یعنی مەمای خۆشحاڵیە کە بتوانین لە ناو لە شاری بەرمەنگەهام یاخود لە بەریتانیا کاری هونەری و ڕۆشنبیری پێش بخەین تەسەوری من وایە ملەتی ئێمە بەهۆی کاری سیاسیەوە تەقسیم بووە دابەش بووە بەڵام تەنها شتێک ئێمە کۆکاتەوە هونەر و ڕۆشنبیریە ئەدەبە ئەمەیە کە بۆ نمونە ئەحمەدی خانی کە لە باکوور پێش 400 ساڵ شێعری و تۆ ئێستا لە باشوور خەڵک خۆش شێوێ و ڕێزی ئەگرێ مامۆستا هێمن لە خۆرهەڵات شێعری وتووە لە باشوور و لە باکوور خەڵک خۆشێوێ ئەم هونەرمەندەمان ئێستا ئەتوانێ خەڵکی هەموو کوردستان کۆ بکاتەوە لە دەوری خۆی و تابلۆکانی ببنە ڕەمزێک یاخۆ ببنە هاندانێک بۆ ئەوەی کە ژنانی کوردستان لێرە و لە هەر شوێنێک تر کە ببینن زەوق و خۆشی لێ ببینن من سوپاس هەموو ئاناکەم کە بەشدار بوون لە ڕێخستنی پێشانگاکە و سوپاس بۆ هەموو بەڕێزانی کە تۆماری ئەمان کردووە و سوپاسیش بۆ دیسان بۆ هەموو بەڕێزانی کە بەشدار لە پێشخستن و لە ڕێخستنی کاری ڕۆشنبیری لە شاری بەرمەنگهام و سوپاس بۆ ملیاکتان